باڵافرێن ئارتەچا تورکیا بۆم بەباران دیکەن کو دەرێنە دەم باش کاک مراد دیارە ئەم شەو فڕۆکە چەنجەکانی تورکیا بردومانی بناری قەندیلیان کرد گوندەکانی بۆڵێ و دۆڵانە لە سنووری سەنگەسەریان بردومان کرد لە کاژمێر نوێی شەویشەوە ئەم بردومانە بەردەما هاوکات تا ئێستا بەهۆی ئەوەی کەشەوە تا ئێستا زەرەر و زیانەکان نەزاندراون. بەڵا بدۆ خەڵکی ئەو ناوچانە و گوندانە قسەتان لەگەڵ نەکردەوە پەیوەندیتان پێوە نەکردون کە ئەو شوێنانەی تۆپبارانەکەن ینی زیانی بۆ لادێ و گوندەکانیان هەبیان دەردۆری گوندەکانە زیاتر تۆپبارانەکرێ دیارە دەوروبەری گوندەکانە دەوروبەری گوندەکانی بناری قەندیل بردومانەکردن تا ئێستا بەم هۆیشەوە خەڵکی بناری قەندیل ترس و دڵاوچیان لا دروست بوو هاوکات بەهۆی ئەوەی کە لە هاوڵاتیان بەشێک لە هاوڵاتیانی ئەو سنوورە ناچار بوونە بچنە شوێنە ئارامەکان بۆ ئەوەی سەر و ماڵیان گیانی خۆیان بپارێزن. بەڵێ عەبدوڵڵا مەترسی هەیە کە تۆپبارانەکە بگاتە ناو گوندەکانی شاو هەوڵاتێنە بۆیە ئەویان بەجێشتوانی ئێمە بەسمەوەی دوورە یان نێزیکە لە لادێکان هەر لە دەوروبەری گوندەکانە نزیکە بەڵام تا ئێستا نەگەیشتوتە ناو گوندەکان بردومانەکان لە ناو گوندەکان نەکراوە دەوروبەری گوندەکانە بەڵام بەم هۆیەوە خەڵک ترس و دڵەڕاوچی لا دروست بووە. بەڵێ سوپاس ji bo peywendiya